تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک، ڕاستەوخۆ لە نووسنگەکانمان لە شاری سلێمانی دەینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی تری پرۆگرامی لەگەڵ ئادەم. لەگەڵم بن بە ئەوی تاوتوی پرسێکی دیکەی گرنگی پەیوەست بە ڕەمەزان بکەین، ئەمیش بریتە لە گرفتە دەروونیەکان و ئەو ڕەمەزان چ کاریگەریەکی هەیە لەسەر چارەسەری ئەو گرفتە دەروونیانە. دەپرسی ناخۆم، بەگشتی ئەو گرفتە دەروونیانە چین کە لە کۆمەڵگەی ئێمەدا بوونی هەیە، و ئایا ئەم گرفتە دەروونیانە لە ڕەمەزاندا زیاد دەبن یان کەم دەبن؟ گرنگی ڕەمەزان و سروتە ئاینیەکانی پەیوەست بە ڕەمەزان چین لەسەر کەمکردنەوە و چارەسەرکردنی ئەو گرفتە دەروونیانە. ئەم پرسا گەنگەشتەکان بە میوانداری بە ڕێز مامۆستا محەممەد ئومێد بەرزنجی، پێشمێژ و وتاربێژ لە ستۆدیۆ میوانمە بەخێر بێ مامۆستا. سوپاس دەکەم کاکە گیان، سەلامت بیا. هاوکات بڕیار وایە لەسەر هێڵی تەلەفۆنیش بە ڕێز دکتۆر تەها لەگەڵمبی کلینیکی بواری دەنون زانیە. هیوادارم پەیوەندیەکەی بەردەستبی و دواتر بەشداری لە پرۆگرامەکە بکاتن. مامۆستا محەممەد ئومێد ببۆرە لەتەوە دەسێ بکەم. بەگشتی ڕەمەزان کاریگەری هەیە لەسەرەوەی لەلایەنی دەرونیەوە مرۆڤ ئارامتر بێ وەک لە دەرەی ڕەمەزان لە کاتەکانی تر؟ بەڵێ، بسم الله الرحمن الرحیم، الحمد لله، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سپاسی بەڕێزتان ئەکەم سەرکەوتوو بن بۆ خۆتان و برنامەکەتان. دیارە مانگی ڕەمەزانی پیرۆز کە فرمانی پەروەردگارمانە کە موسڵمانان تیایە بەڕۆژوو بن، سەبەب و هۆکاری سەرەکی لە ڕۆژووبوون وەکو خوای پەروەردگار دیاری کردووە کە ئینسان بگەیەنێتە پلەیەکی گەورە کە لە پێشووتر ئەگەر هەیشی بوو بێ کەم بووە، بەڵام ئێستا ئەیگەیەنێتە دوا پلەی لوتکەی ئەو پلەیە کە ئەویش لەعەلەکم تەتەقونە. ئەم لەعەلەکم تەتەقونە ئەگەر بێت و ئێمە وەکو پێناسەیەکی تەتەقون بکەین بۆ مەعنا زاراویەی کە لەناو کۆمەڵگایە باسەکرێ، یانی خۆپاراستن، بەڵام لە مەعنا شەرعیەکەیە بە دوو مەعنا دێیەکەم، یان ئەوەی کە ئینسان بینی خۆی و خوا بپارێزێ و دووهەمیش بینی خۆی و نەفسی لەگەڵ کۆمەڵگایە بپارێزێ. چونکە ئەم ڕۆژووە چەند جانبێکی هەیە، جانبێکی هەیە تەأسیر لەسەر نەفسی مرۆڤەکە دەکات، جانبێکی هەیە لەسەر شەخصیەتی مرۆڤەکە، و جانبێکی هەیە کە شەخصیەتی مرۆڤەکە لەگەڵ کۆمەڵگایە ئەوەستێتەوە. بۆیە کاتێک کە ئینسانی موسڵمان ئەگەر چەند ڕۆژێ لەسەر یەک لە ئاخیری مانگی ڕەمەزانە سەیری بکەی، گەشتووە بە هەر سێ تەأثیرەکە لە دەروونیا لە جیسمیا هەیە. بۆیە لە یەکەم ڕۆژ و دووەم ڕۆژ دەبینین تۆزە گەرمیەک بە موسڵمانانەوە هەیە، بەرەو ڕوویەکی زۆر خۆشەوە دەچن بەرەو پیری، بەو شێوەی کە دەڵێن شەیتان کەلە بچەکراوە بە ڕوویەکی خۆشەوە دێن، بەڵام سەیرەکەین بەرەو ناوەڕاست تۆزە تەمەڵی ڕووەکاتە موسڵمانان. ئەمە هی هیلاکی بوونی لاشەیانە. کاتێک کە بەردەوامە بن بۆ شەوانی قەدر، ئەو کاتە سەیرەکەین لەززەتێک و محەبەتێک و شەوقێکی ئیمانی دێتە دن و دەروونیانەوە، لەویا وردە وردە تەأسیرەکان دەرەکەوێت. بۆیە ڕوحیەتی ئینسانی ئینسان وا خواوای خەلق کردوین، ئەم لاشەی مرۆڤە دوو بەشە، بەشێکی لاشەییە کە ئێمە هەڵ ئەسین و دائنیشین، بەشەکەی تریشی پەیوەستە بە ڕوحەوە. ڕوحیش تەأسیرەکان لە دڵا خۆی دەبینێتەوە. بۆیە ئەگەر بێت و ئێمە زیاتر بمانەوێت لەو قسە لەو باسە زیاتر بدوین، بەڵێ ڕاستە تەأسیری مانگی ڕەمەزان لەسەر دڵ و دەروون ئەوەندە زۆر دەبێت کە مرۆڤەکان خۆیان بە پلەیەکی زۆر گەورە هەستبەوە ئەکەن یەکەم نزیک بوونەتەوە لە خوای پەروەردگار بە شێوەیەکی زیاتر لە مانگەکانی تر، دووهەم هەستبەوە ئەکەن کە پارانەوەکانیان، زیکرەکانیان، یادەکانیان ڕاستەوخۆ خوا ABC ئەگەنە ئەو پلەیە کە پێی دەوترێ ئیحسان، ئەگەنە ئەو پلەیە کە ئەڵێن خوا ئەمان بینێ، خوا مراقبمانە، خوا ئاگادارمانە، بۆیە سەیرەکەین خۆیان دەپارێزن تەنانەت لەشتە حەڵالکراوەکانیش، نەک لە حەرامکراوەکان. زۆر باشە مامۆستا محەممەد. مامۆستا تەها حسێن والی، ئەگەر ئامادە بیتن لەسەر هێڵی تەلەفۆن بزانم. مامۆستا تەها سڵاوت لێبی. سڵاو لێ ئێوەشم، کاتتان باش. زۆر سوپاس کە کاتی خۆت بە ئێمەدا. ئێمە لەگەڵ مامۆستا محەممەد ئومێد باسی ئەوەمان کرد لە ڕووی شەرعیەوە دەخەکان زەخت لەسەرەوە دەکەنەوە کە ڕەمەزان کاریگەری هەیە لەسەر دەرونی مرۆڤ، بەڵام دەمەوێت بزانم بەرکەوتەی تۆ لەگەڵ ئەو خەڵکانەی کە دێنە کلینیکەکەت،
لە ڕەمەزاندا گرفتە دەروونیەکان زیاتر دەبن یان کەمتر دەبنەوە؟ ئەم کاتتان باش دەست خۆش بێ و ساز بەخێرات مامۆسای بەڕێز بشەکەین ببوورین لە دواکەوتنم لە چەند دەقیقەیەک. من ئەتوانم بڵێم مەسائلی ڕەمەزان و دەروون دوو شتی پێکەوە بەسراون، یعنی دوو چەمکەن کە زۆر جار پەیوەندیکی تەواویان بەیەکەوەیە. بۆ ئەگە من ئاوا قسە بکەم بڵێن ڕەمەزان دەتوانین بڵێن وەکو تاقیکردنەوەیەک وایە لە ڕووی سایکۆلۆجییەوە لە ڕووی دەروونیەوەیە خستنە بەر تاقیکردنەوەیەکی مرۆڤە بۆ ئەوەی بتوانێ ئەوەی پێوتێت تاقیکردنەوەی تەحەمل و سەبر، ئەوەی پێوتێت دواخستنی تێدایسە فسیۆلۆجیەکان، ئەوەی پێوتێت ڕاهاتن لەگەڵ برسێتی و لەگەڵ کۆمەڵێک لەو حاڵەتانە. ئەتوانین بڵێن جۆرێکە لەو تاقیکردنەوەی کە مرۆڤ فێری ئارامگرتن ئەکات، چون ئەگەر بیرمان بێ ئێمە لە پێش ڕەمەزانە تا گەشتی نەژەمەکەی تر ڕەنگە دەیان جار ئەسراوسەر ماکە دیا بۆ ئەوی پارەیەک نان بخۆی. بۆی دەتوان بڵێم لە مەسائلی ڕەمەزانە تاقیکردنەوەی مرۆڤ لەسەر بەکارهێنانی ئەو توانە نەبڕاوانی کە مرۆڤ هەیەتی خودا کۆمەڵێک توانای تێداوین کە ئێمە ئەگەر بتوانین بەکاری بێنین دەتوانین شتی زۆر گەورەتری پێ بکەین. یەکێک لەوانەیە کە زۆر جا بخۆمان ئەڵێ من تحملم نییە، بەڵام لە ڕەمەزانە دەسەلمێن بێ کە تۆ توانی تەنانەت تێداویستە فسیۆلۆجیەکان کە بەرپرسن لە ژیان و مانی تۆ دوایان بکەی بۆ چەند کاتژمێرێک، جاریە بۆ 12 کاتژمێر، بۆ 20 کاتژمێر، بۆ چەندین کاتژمێر تۆ توانی دوای بخەیت. کەواتە توانی بڵێم تاقیکردنەوەیە کە بۆ دواخستنی ئەو پێداویستە فسیۆلۆجیانە. دوو، فێرکردنی مرۆڤ لەوەی کە بزانێ کە بە ئازار و بە چۆن ئەڵێن بە بزیەتی خەڵکانی تر و بە نەداری خەڵکانی تر و بە زۆرێک لە شتانی تر کە خەڵکانی ترێتی لە مانگە ئەمە پێی بزانین. ئەتوانم بڵێم لە ڕووی دەروونیەوە مرۆڤ ئارامتر ئەبێ ئەگەر بزانێ وەک خۆی ڕەمەزان بەکاربێنێ، لە مانای ڕەمەزان تێگەیشت بێ. بەڵام هەندی حاڵەت ڕوو ئەدا لێرە و لێرە زۆر جار گلەیی لەوە دەکرێت کە کابرا بۆ هۆی ڕەمەزانەوە مۆزەفێکە لە دایریەکە توڕە ئەبێ، یان بۆ نمونە سایقێکە سایق تەکسیەکە لەسەر جادەکان خراپتر سەیارە ئاژوێنیان لێ دەخوڕێت، یان بەڕێزێکە لە شوێنێک بەهۆی ڕەمەزانەکەی و توڕە بوون و عەسەبێتی زیات دەبێت. دەتوانم ئەمە بگێڕمەوە، ئەمە ڕەنگە پەیامی ڕەمەزان نەبێ بەڕاستی، چون ڕۆژ گرتن بە عەکسەوە مرۆڤ فێری تەحەمل و سەبرەکە، نەک فێری ئەوەی کە هەڵ بچێت کاتچوونەکانی خراپتر بەکاربێنێ. بۆی ئەوانە ڕەنگە بە ئاسانی یان بە باشتر لە مانای ڕەمەزان تێنەگەشتم. دووەم بمانێ و نەمانەوێ هەنێک جار مرۆڤ تا ڕایە لەگەڵ مەسائلی دواخستنی تێداویستە فسیۆلۆجیەکان هەر هەنێک هەڵچوونی پێوە ئەبێ، هەنێک توڕە بوون و هەنێک گژی پێوە دەبێ. بۆی بە بڕای من ئەمە بۆ بێمە سەر بەشی پرسیارەتی تر کە بەڕێزت ئایا لە مانگی ڕەمەزانە گرفتە دەروونیەکان لە ڕووی کلینکیەوە چۆنن، ئەتوانم بڵێم کەمترن. من ئەتوانم بڵێم بەو بۆی کە لە ڕەمەزانە جا ئایا بەحکمی ئەوەیە کە ڕەمەزانە خەڵک سەرقاڵی شتی ترە کەمتر خەڵک مەسائلیە تەلامان وەکو ئەوەی کە داوای چارەسەری دەرونی بکا و وەک گرفتی دەرونی بێت کەمتر وێ لە چاو مانگەکانی تر و لە چاو کاتەکانی تر. جا ئەمە دەگەڕێتە بۆ ئەوەی کە ڕەمەزانە و تاقەتی نیە بێتە دەرویان نەخێش فعلەن پەیوەندی بۆ ئەوەیە کە بەهۆی بە ڕۆژ بوونەوە ڕەنگە تەسکینی دەرونی هەبوو بێ و ڕەنگە لە ڕووی دەرونی و ئارام بێ، ئەمەیان شتێکی ترە. کاتێتوانم بڵێم ڕۆژ و ڕەمەزان دوو دیون کە ناتوانی لێکیان داببڕین و بەردەوام لە ڕەمەزان و ڕۆژ و گرتن کاریگەری ئەرێنی لەسەر جەستەی مرۆڤ هەیە. بۆ دراساتەکان لەم دوایانە ئەویان فەرماندووە کە مرۆڤ بەهۆی بە ڕۆژ و بوون فێری زۆر چەمکە بێ لەوانە زانینی بەهای شتە گرنگەکانی ژیان وەکو نان و ئاو دوو چەمکی قەناعەتی بۆ دروستە بێ لە ژیانە کە شتێکە کە زۆر بە ئاسانی خەڵک بۆی دروست نابێ لە بەهۆی ڕەمەزانەوە بەپێ ئەو دراساتانە چەندی قەناعەت و ڕازی بوون دروستە بێ، چەندی حەسکردن بە ئازار و مەینەتی کەسانی تر، چەندی دواخستنی تێداویستە فسیۆلۆجیەکان، چەندی تەحەمل و خۆڕاگری، چەندی توانای چاوەڕوانکردن. ئەمانە کۆمەڵێک لە دراساتەکانە سەلمێنراوە کە ڕەمەزان ئەم کاریگەریانەی هەیە و ئەم تەأسیراتانەی لەسەر باری سایکۆلۆجی خەڵک دروست کردەوە کە مرۆڤی وارە کردەوە کە بتوانێ ئەمانە ئاسانتر بەدەست بێنێ وەک لە مانگەکانی تر. زۆر باشە مامەسە تەها لەگەڵمان بمێنەرەوە. باس لە بابەتەکە دەکەین بە تایبەتر ئەو گرفتانە چین کە مرۆڤ تووشی دەبی لە ڕەمەزاندا. مامەسا محەممەد و مێرد بەرزنجی، باسی ئەوەمان کرد لەعەلەکم تتەقون. دەمەوێت بڵێم ئەو
اضافهیت چیە کە ڕەمەزان پێیەتی لە بۆ دەرونی مرۆڤ کە لە مانگەکانی تر نیە؟ ڕەمەزان چ شتێکی زیاترمان دەداتێ کە لە مانگەکانی تر دەسمان ناکە ئێمە زیاتر ئارامتر دەکات؟ ئەوەی ڕەمەزانەماندادێت دەتوانین بڵین بە پلەیەکی زۆر گەورە ئەو زیادکردنی ئەو چەمکانەیە کە لە ئیسلامە باس کراوە. بۆ نمونە ئێمە لە غێری مانگی ڕەمەزانی شا پێویستە لەسەرمان هەر سابر بین. لە غێری مانگی ڕەمەزانی شا پێویستە لەسەرمان هەر چاکەکار بین. لە غێری مانگی ڕەمەزانی شا پێویستە لەسەرمان لە نوێژەکانمانە خاشیع بین. لە کاروباری دنیامانە لەگەڵ خەڵک و ملەتە ڕازگۆ بین. بەڵام لە مانگی ڕەمەزانە زیاتر ئەم چەمکانە تون دەبێتەوە. بۆ نمونە ئەگەر ئێمە سەیری خۆمان بکەین، کاریگەری ڕۆژ و لەسەر خودی سلوکی مسلمان خۆی سلوکی کەسەکە، ئەم سلوکە خۆی لە مسلمانە هەر تعریفەکە جوانە، المسلم من سلم المسلمون من لسانه و یده. لە خێری ڕەمەزانی شا هەر وایە نوێژەکە بە هەمان شێوە هەر وایە، بەڵام ئەم سلوکە زیاتر لە چیا خۆی دەبینێتەوە؟ لە تەجدیدی ئیمانە خۆی دەبینێتەوە، لە تازەکردنەوەی بڕواکەیە، زیاتر لە دڵنەرمیە خۆی دەبینێتەوە، لە خزمەت پەروەردگاریە کە زیاتر خوا بە مراقیبی خۆی بزانێ. بۆی دەبینین کاتێک ئینسانە کەوێتە ناو گوناهێکەوە یان تاوانێکەوە، ئەگەر پشک بێ ئەگەر گەورە بێ، سەیرەکەین مانگی ڕەمەزان هاندەری ئەبێ لەم مانگەیە بە کۆڵێ باڵانسی چەند مانگە بۆ دوای ڕەمەزانیش بەرز بکاتەوە کە نزیکی گوناه و تاوان نەبێتەوە. بە شێوەیەکی تر بڵێن ڕوحەکەی پاک دەکاتەوە، نەفسی پاک دەکاتەوە لەو کە دەروو گەردە ڕەشانەی کە بەهۆی گوناهەوە تووشی بووە. یان دەتوانین بڵێین التیزام بوون بە تاعات و خواناسیەوە کە لە مانگی ڕەمەزانە بەهۆی کاروباری دنیاوە، بەهۆی مەشاکیلەوە، بەهۆی نەخۆشیەوە، بەهۆی هەرکە هەر هۆکارێکەوە بێ، تۆزێک ئینسان لێی کەم تەرخەم دەبێ. بەهۆی مانگی ڕەمەزانی سەیرەکەین تەئسیرە کاتە سەر سلوکی ئەو مرۆڤە، وای لێکا کە بەردەوام التیزامێکی تەواوی هەبێ بە تاعاتەوە، بە خواناسیەوە. بۆیە سەیرەکەین لە باڵانس زیابوونەکەیە تۆ لە غێری ڕەمەزانیشا ئیخلاست هەیە بۆ دینەکەی خوا، بس لە ڕەمەزانە ئەم ئیخلاسە بەرزە بێتەوە. بۆیە پێغەمبەر صلی الله علیه و سلم ببوورە دەفەرمێ لە فەرموودەکەیە کل عمل ابن ئادەم له الا الصوم فانه لی و انا اجزی به. هەموو کردەوەی مرۆڤ کایکا بۆ خۆیەتی ئیلا ڕۆژوو نەبێ خوا فەرمێ بۆ منە. یعنی چی؟ یعنی ئەو نیەتە شاراوەیە کە ئیخلاسە لە دڵی بەندەکەیە کەس تێی ناگە ئیلا خوا نەبێ. بۆیە سەیرەکەین کەسێک ئەتوانێت ڕازگۆ نەبێ لەگەڵمانە بڵێ بە ڕۆژوم و بە ڕۆژووش نەبێ، کەواتە ئیخلاس و نیەت پاکەکە لە سلوکی مرۆڤەکەی ڕەمەزان وای لێ ئەکات کە فێر بێت. بۆیە لە مەجالێکی بچکۆلە سەیرەکەین ڕەمەزان وامان لێ ئەکا کە ئەڵین ئەو فەرموودەی جەنابی باست کرد ئایەتی قورآن کە فلعلکم تتقونەکە، وا لێ ئەکا ئەو پەیوەندیە لە بەینی عەبد و بەندە و لە نێوان ئەو کردەوانەیە کە دەبنە مایەی غەزەب و تووڕەبوونی خوا بڕەوێتەوە، یان حاجزێک پەیوەست پەرپەستێک دروست ببێ لە بەینی ئەم ئینسانە و ئەو کردەوە هەڵانەی کە لە دنیا یەتە ڕێگەی. بۆیە سەیرەکەین ئەو کاتەوامان لێکە ئەم حەجبە ئەم سەتروامان لێکە کە بڵین ڕازین بە جێبەجێکردنی هەموو ئەو فرمانانە بە قەناعەتی تەواوەوە، نەک بەوەی بەس هەرەمەکی شوێنی بکەین. مامەسا محەممەد ومێد بەرزنجیم، ڕەمەزان ئێمە بە ڕۆژوو دەبین کە ئەرچی سەرەکیمان لە ڕەمەزان بە ڕۆژوو بوونە. ڕۆژوو چ شتێک چ کاریگەریەکی لەسەر دەرونی مرۆڤ هەیە؟ خودی ڕۆژوو ئارامە کاتەوە لەسەر خۆی دەکا، بەوەی کە پێغەمبەرمان صلی الله علیه و سلم لە فەرمودا فەرمووی ئەر کاتێکی لە ئێوە بە ڕۆژوو بوو، کاتێک کە یەکێ شەڕی لەگەڵ کریایەکی قسەیەکی نابەجێی بەرامبەر هێنا، ئەم ئەو پەڕی سەبر و تەحەمول بەکاربێنێ با خۆشی لەسەر حەق بێ، بڵێ چی؟ بڵێ ئینی سائم، من بە ڕۆژوم. ئەم کەلیمەی من بە ڕۆژوومە ئەمە دەرونە، ئەمە قەناعەتێکە لە دەرونە دروستە بێ کە من دەسەڵاتی توانایەکی تەواوم هەیە، ئەتوانم حەقیشی لێ بکەمەوە نایشیکەمەوە. کەواتە ئەم ڕوحی ئینسان پەروەردە ئەکا لەسەر ئەوەی کە هەز بەوە بکات، یا با بڵین بە تەعبیرێکی تر شعور بە مراقبیەتی پەروەردگار بکە لە هەردوو بارەکەیە، لە نهێنیە، لە سیرە و لە علانیەتیە و لە بەرچاوی خەڵکیشە. ئەگەینە ئەو پلەیە کە بڵین کاتێک یەکێکمان خێرێک دەکا بە تایبەتی لە مانگی ڕەمەزانە کە مانگی خێر و چاکەکردنە، لە کاتی خێرەکەیە ئەڵێ تەنها لەبەر خوا ئایکەم، یارمەتی فەهەتی وێک بێ باوکێکە لەبەر خوا ئایکەم، حتا هەوڵدەدات بە نهێنی بیکا کەس پێی نەزانێ. ئەمە ئەو مراقبیەتیە، ئەو چاودێریەی خوایە کە ئەم ئەگاتە ئەو قەناتە هەستی پی ئەکا
ئەم هەشکردنەش وەکو پیام ساسم فەرمووی کە ئە نەکە تەرا وەکو تۆ خوا ببینی ئەگەی تە و قەنعاتە ئەگەر تۆش خوانە بینی خۆست سوور تاکیدت ئەکاتەوە بە قەنعاتی تەواوکەوە خواتۆ دەبینی ئەم ئارامیە ڕوحیە تەنها لەمانی ڕمەزانە دەرەکەوێت تەنانەت لە نوێژا ناگەیتە ئەم پلەیە بەرزەبێتەوە بەڵام ناگاتە ئەم پلەی کە لە مانی ڕۆژووە ئەو قەنعاتە ئەو ئارامی ڕوحیەت پێدەبەخشێ کەوایە مرۆڤی ڕۆژوگر هەز دەکە زۆر نزیکە لە خوا هەز دەکە کە ئیترەها بەردەوام لەژر چاودێری خوایە ئەمەش جۆرێک لە ئارامی پێدەبەخشی کە لە کاتەکانی تر یان ئەگەر نەگاتە ئەو پلەیە ئەم جۆرە ئارامیە بوونی نییە هەیەتی بەڵام ئەم نەگەشتوەتە ئەو پلەیە کە هەستی پێ بکە ئەگنا لە هەموو ساڵ دوانزەی مانگا لەو ڕۆژەوە لە دایک دەبیت تا ئەو ڕۆژەی ئەمری ئەمە خوا هەر مراقیبە خوا هەر ئاگادارە بکردەوەکانت بەڵام ئێمە نەگەشتوینەتە ئەو حەدەکە ئەوە وەکو سۆم ئەوەی تو باسکر مەسەلا نوێژیش ئەمەی تێدانیە سۆم فئینەهولی إلا الصوم فإنه لي وأنا أجزي به طبعا لبردم لبردم خلق نيج لك يعني رنقة بون منكسك لبردم خلق نيج لك بضل لا نيج لك نيا بلام يعني تو دتواني لبردم خلق بلي من بر رجوم بلام بر رجو نبي كوا أها رجو بونكشتي تي تو كز نهيني تداعيا أم نهيني زياتر نزيك الدكاتة ولا أخوة أما بابتك يا طبعا بون نيج لك بني شكا قرآن فرمي إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر أجر إنسان أم مراقبيتي بروردقار كحق ويصاد وانزيمان مسلمان هي بيلا رمضان بي أجا أما محافظة بيبكا بي يلا توبو أوي لكاتي نيوجي شاهز بو مراقبيتي خوابكا أجر إنسان لكاتي نيوجي هستي بمراقبيتي خواب كردوتي خواب شاوي ليمو شاو ديرما جول جول زور ناكالا نيوجي كيا يا وخد بابلين أزاني ألا شي لمعنى إياك نعبد وإياك نستعين تيدقا لمعناي دعاكاني تي اگا كأزاني راستو خول خزمت خواي پر وردگار اقصا اكا كواتا مراقبتي اكا وكوتمان بردوام لهمو عبادتكانا بلام ناگات اولودكي كبهوي روجو وپي اگا بوي توازنك اعتدالك لجياني مروفا درستكات دعاي اشيالي توبو خارج رمضان زور باشا ما مستطاها گرنگترین ئەو دەرفەتە یان با بڵێن گرنگترین ئەو چێشانە چین کە ڕوبەڕووی مرۆڤ دەبێتەوە لە ڕووی دەروونیەوە هەڵبەت لە ڕەمەزاندا یعنی بە پێی بەرکەوتنی تۆ ئەوەندەی خەڵک کە لەو ماوەی ڕەمەزاندا سەردانی تۆیان کردبی هەست دەکەی زیاتر چ گرفتەیەکی دەرونی لە ناو خەڵک هەیە وی کێشەکە ئەوەیە گرفتەکە ڕەنگ نییە بە بڕۆی مانگی ڕەمەزانە دێ من ئەتوان با شتێک بڵێن مامۆستا شتێکی فەرموو کە من ئەمەوێ لە ڕووی دەرونیەوە هاوسەنگ دا بڵێن تەواو لە ڕووی دەرونیش هەمان ئەوەیە کە ئاین باسی دەکا بۆ نمونە ئێمە کاتێک ئەڵێن ڕەمەزان ئێمە لە ڕووی سایکۆلۆجی و ئەڵێن ڕەمەزان خولێکی یان با بڵێن وەرکشۆپێکە یان خولێکی مەفروزە کە ساڵانە هەموو مرۆڤێکەی دینێ بۆچی لەبەرەوەی شتێکی لە سایکۆلۆجیای ئینسانە پێوستی زەمیر الداخلی ئەوەی کە مامۆستا باسی فەرموو فەرمی ڕەقیبێکی ناوەکی دروست ئەبێ ئەو زەمیرە داخلیە یان ئەو زەمیرە ناوەکیە لە ڕەمەزانە قسڵتر دەبێتەوە لە ڕەمەزانە زیاتر دەرد دەکەوێت لە ڕەمەزانە زیاتر گەشە دەکا بۆ حکمەی کە مرۆڤەکە کۆمەڵێک شتی شەهوەتی لەخۆی ئەگرێتەوە کۆمەڵێک شتی فسیۆلۆجی لەخۆی ئەگرێتەوە لە پێناوی گەشە پێدانی ئەم زەمیرە داخلیە کە هەیە دوو کۆمەڵێک چەمکی گرنگ هەیە کە مامۆستا فەرمی دوانزە ساڵ ئێمەش دەڵێن هەموو ڕۆژێک لە مرۆڤا دەبێ وجودی هەبێت لە ڕەمەزانە تۆختر دەبێتەوە وەکو لێبوردەیی وەکو ڕازگۆیی وەکو بۆ نمونە قەناعەت وەکو ئەم چەمکانەی کە چەمکی دەرونین و گرنگن بۆ مامەڵەکردنی مرۆڤ لە ژیاندا وە لای خواش پەسەندکراون وە لە دینی شاخ پەسەندکراوە لە ڕووی سایکۆلۆجی شۆرسیفاتی پەسەندکراوی کەسێتی سەرکەوتو و کەسێتی پۆزەتیف و باشن و کەسێتی ساغلەم و تەندروستە بۆیە لە ڕەمەزانە ئەم چەمکانە گرنگتر دەبێتەوە بۆیە دەبینی خێر و خێراتی کەسەکان زیاتر لە ڕەمەزانایە کەواتە دوو دەبینی لێخۆشبوونەکان لە کەسێک و لە تاوانبارێک و لە دراوسەیەک و لە کەسێک کە چەند ساڵە قسەی لەگەڵی نیە و کە هاوڕێیەکی عاجزێکی دووە لە ڕەمەزان و لە جەژنی ڕەمەزانایە لە ئەتوانی بڵێن بەشێکی زۆر لە لێبوردەکان دەکرێتە ئەم مانگەوە بەشێکی تر لە ڕازگۆیی و ئەو شتانەی کە مرۆڤ فەنای بۆ باکە درۆ نەکا و لەگەڵ خوایە
خۆیان ڕێکیوە لەگەڵ خی خۆیان ڕاستگۆ بێ لەگەڵ خەڵکان ڕاستگۆ بێ زۆربەی زۆری دەکەوێتە مانگی ڕەمەزان بەڵام ئەمە مەفروز دەبڵێن لە هەموو مانگەکە کەواتە ئەتوانین بڵێن ئەو چەمکانە کە مامەسا فەرمی لەڕووی ئاینیەوە لە ڕووی دەرونیشەوە لە ڕووی سایکۆلۆجیە و زمانی ئێمەشا زانست ئێمەشا هەمان ئەو چەمکانن کە ئێمەش ئاماژەی پێدەدەین و دەڵێن بێ وا بێ بەڵام ئالێرا شتێک ڕووەدا بەڵام زۆر جار دەبینین هەندێک کەس یان هەندێک خەڵک کە بەڕاستی ئەمە گلەیە کە دەکرێت بەهۆی کاتێک دەدەوێت ئیشێکی لا بکەیت بە جۆرێک قسە دەکات کە بۆ نمونە من ڕەمەزان و بەڕۆژم و تۆ نادەوێ ها جۆرێک لەم چەمکانە دەرەپەڕێت کە ئەمە ئەتوانم بڵێم لە مەهامی خولەکە تێنەگەشتووە لە چەمکەکە تێنەگەشتووە کە بۆ نمونە دەبینی سایق تەکسیەک تووشی هەڵچون دەبێت لە کاتی دەفرینی سەر کە ئەمە دەگرێتە بۆ ئەوەی ئەو ئەم کەسە ڕەنگە زیاتر ڕۆژی وەکو خۆگرتنەوە لە خواردن و خۆراک تێگەیشت بێ بەوەی کە مادەم دەکاژمێرە ئاو ناخوا خواردن ناخوێتە تووڕا بێ ڕۆژی وەک ئەوە تێنەگەشتووە کە ئەبێ ئینسان چەمکەکەی تریش وەرگرێ لەیان ڕۆژەکەی تریش وەربگرێ بۆیە دەبینین هەنێک جار تۆ سوار لەگەڵ تەکسێکە سوار دەبی ڕەنگە ئەمە ببینین یا ڕوو دەکەیتە دایرەیەک ڕەنگە لە هەنێک لە مۆزەفەکانە ئەمە ببینین یا ڕوو دەکەیتە دوکانێک بۆ شتکردن ڕەنگە لە هەنێک لە دوکارەکانە ئەمە ببینین کەواتە ئەمان ڕەنگە کەسەکان تەنها دیتشمان نەچێ ڕەنگە لە هەنێک لە خەڵک ڕۆژ وگرتن تەنها وەکو ئەمە تێگەیشت بێ کە ئەمەیە من نان ناخۆم و ئاو ناخۆم و تەواو بەڵام بیرت نەچێ ئەم لایەنە ڕۆژێشتی تیایە بۆیە دەبینین هەندێک لە کەسەکان تووشی ئەم هەڵچوونە دەبن بۆیە بە بڕای من ئەمەیان ئەم حاڵەتانە هەیە ئەو حاڵەتانی کە زۆر جار بەهۆی بابڵێن مامەستەها بمبورە لەسەر هەڵچوون بمبورە لەسەر هەڵچوون بە تایبەتتر کە دەگاتە نزیک مەغریب و ڕۆژ و شکاندن دەبینی جاروایە لە شەقامێک یەکێک دەست لە هۆڕوونەکەی دەداتن هاواردەکە یان دەبینی کەسێک لە ماڵەوە بەسەر خێزانی هاواردەکە بۆ ئەم جۆرە چێشتە ئامادە نیە هۆکاری ئەم جۆرە تووڕەبوونە و ئەم شلەژانی دەروونیە چییە؟ مۆزوعەکە ئەوەیە کە ئەم یەکەم خۆگرتنەوە لە هەموو خواردنێک و پێداویستێک فسیۆلۆجی لە خواردن و ئاو و خواردن و خواردنەوەکان بتوێنێتەوێت لایەنێک لەو لایەنانە دروست دەکات تووشی هەڵچوونی دەکات یانی لە حاڵەتەکانی تیشا بوونە بەدەل لە ڕەمەزانیش خەڵک ئەگەر نیوەڕوان بستی بوایە و بچوایەتەوە ماڵەوە نان نەبوایە ڕێگرتێکی دەنگە دەنگێکی بکردایە یان بستی بوایە و لە کاتی دەوامان بیرەکەی ئیشێکی پێبدایە ڕەنگە تووڕە بوایە بەڵام لە مانگی ڕەمەزانە ڕەنگە ئەمە کەمتر بێتەوە بەڵام هەندێک کەس هەر ئەیمێنێت یاواتە تەثیرەکە بەهۆی ئەوەیە کە خۆی ئەگرێتەوە لە هەنێک خواردن و خواردنەوە و لە هەنێک ئەوەی کە پێ پێداویستی فسیۆلۆجی خۆی لەمە ئەگرێتەوە ئەمەش وا ئاکا کە بەتابەتی لە ئەو کەسانەی کە خاوەنی سەبرێکی کەمترن خاوەنی تەحملێکی کەمترن زیاتر ڕەنگ بداتەوە هەڵچوونەکەیان بگاتە لووتکە بۆیە زۆر جار کە گاتە نزیکی تر چەند چارەکێک پێشبانگ و چەند دەقیقێک پێشبانگیان کاژمێرە پێشبانگ حاڵەتەکەیان زیاتر دەبێت و حەملەکان کەمتر دەبێتەوە بۆیە دەگەڕێتە بۆ کەمبوونەوەی ئەو پێداویستە فسیۆلۆجیانە کە ئێمە لە ڕەسایکۆلۆجی ئەڵێن کەمبوونەوەی هەموو پێداویستێکی فسیۆلۆجی ئیحباطێ دروستەکە بەربەستێ دروستەکە بۆ کەسەکە بەربەستەکە ناڵێ ئامانجەکەی بەدی بێنێ کە تێربوونە کە ئامانجەکەی بەدی مێنە تووشی تووڕەبوونە بێ تووشی هەڵچوون دەبێت کەواتە توانین بڵێن بەهۆی ئەوەیە کە ئامانجەکەی کە تێربوونە دەستی پێناگا یان ناتوانێت ئامانجەکەی بەدی بێنێ لەبەرەوەی بەڕۆژووە بۆیە تووشی ئەم جۆرە هەڵچوون و تووڕەبوونە بێ کەمەش ئەتوان بڵێم سروشتی کەسەکە ڕەنگە خۆی بەدەل لە ڕەمەزانیش بەشێک لەمەی هەرتێدا بێت باشە بێجگە لە تووڕەبوون ڕەنگە هۆکارێکی تر نازانم یان دیاردەیەکی تر یان ئێوە ئایا وەکو نەخۆشی یان وەکو گرفتێکی دەرونی سەیری دەکەن مامەستەها بابەتی ئەوەی کە مرۆڤی بەڕۆژ و لە ترسی ئەوەی بستە دەر و هیلاک بی و تینووی بی زۆربەی کات بخەوێ زۆربەی کات ببینێتەوە لە ماڵ جۆرێک لە دوورکەوتنەوە دروست ببی لە نێوان ئەو کەسە باشتر بڵێم جۆرێک لە گۆشەگیری دروست ببی ئەمە لە کۆمەڵگەی ئێمە هەڵبەتێ ئێمە باسی
تێگەیشتنی ئێستای کۆمەڵگەی ئێمە دەکەین. ئەمە چۆنی لێ دەڕوانی جەنابت؟ خۆی بنوایەکی ترە، من بنوایەکی تر باسیکەین کە ئەویش کەمخەویە، یعنی بەعەکسەوە زۆر جار کەمخەویەکە ڕەنگە کێشە بێ هەندێک لەو کەسانی کە ناخەون و تا بەیانی و بەیانی دەڕۆن بۆ سەر کار ڕەنگە ئەمانەیان بۆ نمونە تووشی کێشە ببن، بۆ نمونە ناخەوێت تا پاشێ و پاشێویش ناخەوێت یان مۆبایلەکە سی تەلەڤیزیۆنەکە ئاشتێکەکە بەیانیشکەچێ بۆ سەریش تەرکیزی کەمە بێتەوە، ڕەنگە شۆفێری بکات توانای تەرکیزی باش نەبێ بۆ ەیە تووشی ڕووداوێک دەخوانە خواستە مۆزەفێک بێ بەهۆی ئەوەی کار شەوان نەخەوتووە تەرکیزی کەم بێتەوە نەتوانێت ئیش و کارەکان وکە بۆی هەڵەیە بکات لە حساباتیان لە وەرەقێتمیان لە مامەڵەیەکی هەوڵاتیان بۆی ئەمەیان ڕەنگە کێشە بێ. ئەو بەشەی دووەمیان کە خەوتنە زۆرەکەیەتی دام ئەو کەسانەیە کە بەبت شەوان ناخەون و بەڕۆژ ئەخەون و ڕۆژەکەش وەگوتم ینی خواک وای دووە ینی مادیە هۆرمۆنێکشمانەیە لە جسما کە ئەوەی بەشە ئەو ئارام پشودانی بەشەو دەست دەکەوێت بەخەوی شەو هەت بەخەوی ڕۆژ دەست ناکەوێت واتەر نابۆیە هەمیشە هەر کە هەڵی دەستی هەر شەکەت و ماندوو هیلاکی بەلاشە دیارە بۆی ئەتوان بڵێم وەکو لایەنەکەی کە تەرکیزی کە بەبێتەوە ئەمەیان بۆ خۆی کێشەیەکە بەهۆی ئەوەی کە کەسەکە ناخەوێ یان بۆ نمونەکە تا بەیانی بەیانی ئەچێ بۆ دەوامیان نەخێت بەیانی ئەخەوێت تا نزیکانی بانی ئێوارە کە ئەمەیان بۆ خۆی کێشەیەکە ڕەنگە بۆ مەسائلی گۆشەگیریەکە زۆر ئەو تەأسیرەی نەبێ لەبەرەوەی دەکرد بەردەوام نییە ئیستمرارەت نییە مانگێ کەوتوایەوە بۆ خۆی لێت بۆ موبەڕیرێکی هەیە بۆی کە شەو نەخەوتووە بەڵام ئەوەی کە خراپە ڕۆڵەکە بینێ ڕەنگە لایەنی کەمبوونەوەی تەرکیزەکەیە کە کەسەکە ناتوانێت تەرکیزی باش بێ و ناتوانێت بە تەرکیزەوە کار و پیشەکانی ڕاستوەکێنێ بۆی ئەمەش یەکێکە لەوانەیە کە زۆرجار دوو تێکچوونی خەوە کە دوای ڕەمەزان ڕەنگە هەندێک لەو کەسانە کە خەوی خۆی ڕێک نەکردووە دوای ڕەمەزانیش بەناڕەحەت بتوانێت خەوی ڕێک بخاتەوە خۆمان دەزانین کە تێکچوونی خە و تەأسیر دەکاتە سەر باری دەروونی ئینسان بۆیە ئەبێ لە ڕەمەزانانیشا بەڕاستی خەڵک ئاگاداری سیستەمی خەوی خۆی بێ و سیستەمی خەوی خراب نەکا بخەوێ و پاشە و هەڵەسێتەوە پاشە و دیسان بخەوێتەوە و ڕۆژانی تر ڕەنگە کاژمێرە زووتر بخەوێ و کاژمێرە دنەک ئەمە ئەبێ بەو شکڵە بێ بەڵام ئەو نەخەوێت تا بەیانی و بەیانی بخەوێت تەأسیر دەکاتە سەر سیستەمی خەوی و دواجار بەخراب بەسەر باری سایکۆلۆجیاش بێتەوە. زۆر باشە مامەسا تەها لەگەڵم بمێنەرەوە. مامەسا محەممەد و مێدبەرزنجیم یەکێک لەو سیمە دیارە ڕۆحی و دەرونیانەی لە ڕەمەزاندا ئێوە باسی دەکەن فەرموودەیەکی پێغەمبەر لە درودی خوای لەسەر بێ دەفەرمێ لێ سائیمی فەرحەتان بۆ من باز بکە ئەو کەسێک کە بە ڕۆژوو دەبی تەز بە چ خۆشیەک دەکا و ئەم خۆشیە لە کاتی دیکەبوونی نییە لە ڕەمەزانە بەڵێ پێشەوەی بچینە سەر و باسە لەسەر قسەکانی جەنابی دکتۆر بەڵێ مۆزۆعتان باس کرد حەزەکەم وەکو شەریعەت وەکو ئەوەی کە خوای پەروەردگار و پێویستی کردو سەرمان چونکە دینیەکەی ڕاست بکەینەوە یعنی ئەو قسە زۆر تەواو نییە کە بڵین ئێمە کەسێک ئەگەر بێت و نەخەوێت بە حەدی پێویستی لاشی خۆی ئیتر تەرکیزی نەمێنێت زۆر چونکە دینوانا فەرمێت سیرەکەی نێمە ئەگەر سەیری مێژووی ژیانی پیاوچەکان و سەحابە و تابعین و سەرگەورەکانی خۆمان بکەین بە شەو نەخەوتون شەو نوێژیان کردو و عیبادەتیان کردو و بە ڕۆژیش یا لە زراعات بوون یا لە تیجارەت بوون یعنی بە عەکسەوە خەویشیان نەبووە بە ڕۆژوش بوون و هیچ خەویان نەبووە جاری وا بۆ شەوەکەیان ئەکسەر لە دوای نوێژە ئیشا و کوێستە نەبووە کارە بە هەبێ و مەشغوڵ بن ئەو چەند سعاتەی ئەوەڵ خەوتون دوایی ئیتر لە شەوی بەشی یەکەمیشەوە دوای هەستاون بۆ عیبادەت و بە ڕۆژیش بە ڕۆژی بەشێک خەوتون خەوتون ناڵێن نەخەوتون بەڵام نەک بەو شێوەی کە بڵێن ئەگەر زۆر خەوتن تەرکیز نامێنێ یا کەم خەوتن هەم تەرکیز نامێنێ چونکە ڕۆژوو سێ بەشە لە ناو عامەی خەڵکە بەشێکیان عامەی خەڵکەکە ئیگرێ بەشی یەکەم ئەوە ئەو ڕۆژوەیە کە تەنها خواردن و خواردنەوە لە خۆی ئەگرێ و قەدایای شەهوەتی لە خۆی ئەپارێزێ بەڵام ڕۆژوویەکی ترەیە کە ڕۆژووی خاصە ئەوە ئەو ڕۆژوەیە کە ئینسان چاوی بگرێتەوە لە نەزەر گوێی بگرێتەوە لە بیستنی خراپ و زمانی بگرێتەوە لە وتەی خراپ دەستی و قاچی بگرێتەوە لە پەلهاویشتن بۆ شتێک کە خوا پێی خۆش نەبێ ئەمە لە عامەی خەڵک دەرەچێ پێڵێن خاص بەڵام ئەمەی کێسەی مە ناو خەڵکای بین بۆچی ناگەنە پلەی تەقوای تەواوەتیەکەیان باڵانسەکە بەرز نابێتەوە بۆ دوای ڕەمەزان چونکە لەم جۆرەی عامەی خەڵکەکەن کە بم شێوەیە تەنها بیر لە خواردن و خواردنەوەکە دەکەنەوە ئەمەی دۆ جۆری دووهەمیشیان کە ئەمیش تایبەتێک لە ناو خەڵکەکانە هەڵەسن لەمەش تایبەتتر هەیە
تەنها نەزەرکردن و گوێبیستنی ئەمە نییە، بەڵکو شتێکی تر هەیە کە ئەوەیە سەومی قەلبە، ڕۆژووی دڵە لە چی؟ لە هەموو هەموو خەفەتێکی دنیاوی خۆی ئەپارێزێ، حتا تەنانەت بیر لە ئەفکاری دنیاوی شوێ ناکاتەوە. ئەم ڕۆنانی هەبیانەی بێ بە خیاڵە نایڵێ خوا ڕازقە بێت، کەواتە ئەم ڕۆژووی سێهەمیان لەگەڵ ڕۆژووی دووەمە فەرقی هەیە، دووهەم لەگەڵ یەکەم فەرقی هەیە. ئێمە بیوە کار بکەینە سەر تاکی مرۆڤەکان کە کاتێ بە ڕۆژووە بن تەنها مەبەستیان خواردن و خواردنەوەکە نەبێ، بەڵکو چاوپاراستنەکەشیان بێ، گوێ باپاراستنەکەشیان بێ، دەست و قاچ پاراستنەکەشیان بێ، هەوڵ بدەن هەر سێ جۆری ڕۆژی هەر سێ جۆرەکەیان ئەو کاتە ئێمە ئەگەینە ئەوەی کە بڵین نەشخەوێت تەرکیزی تێک ناچێ. ئەگەر کەسێک بتوانانی ئەو هەر سێ جۆرەکە بگات هەر سێ جۆرەکە بە ڕۆژوو ببیتێن، ئەمە پرسیارم بۆ درست و بەزباتر وەڵامی ئەوەی ترم بدەێ وسفاس دەکەم. چ جۆرە ئارامیەکی دەرونی بۆ درست؟ ئەو کاتە ئەو ئارامیە کە خۆیاوێتی بە پێغەمەران، ئەو ئارامیە کە خۆیاوێتی بە ئەو ئەولیا و دۆستانی خۆی کە هیچ شتێکی دنیا نایەن لەرزێنێ، وەکو ئەوەیە کە خوا لە قورانە باسیانەکە لە ئینە ئەولیا ئەڵای لا خەوفون عەلەیهم وەلا هوم یەحزەن، ئەم خەوفە هەمومان هەمانە چونکە مرۆڤین، ئەی ئەوان بۆ نایەن ما؟ ئەو پلەیە کە بە هەر سێ جێبەجێکردنی هەر سێ پلەکەوە هەر سێ جۆری ڕۆژۆکەوە ئەو کاتە ئەگەنە ئەوەی کە ئەو ئارامیە بە تەواوەتی لە سەدا سەد بیچەژن بەڵامکەی ببینن. بەڵام بۆ ئەوانەی کە تەنیا جۆری یەکەمی ڕۆژوو دەگرن، ڕۆژۆی هاکەزایی ڕواڵەتی ناخۆن و ناخۆنەوە، بەڵام لە شتەکانی تر جۆری ناگەنە دووە موسەیەم، ئەم جۆرە ئارامیان نییە. ئەیان بێت چونکە خوا بە ڕەحمە شتێکیان هەر پێ بەخشێ، بەڵام بەوش بڵاتێ بە ڕێژەیە بەو شێوەیە مهم ئەوەیە بمێنێتەوە، ئەو ئارامیە بمێنێتەوە بۆ دواتر نامێنێتەوە. سیرەکەین کە گەیشتە ئەوەی کە تێر بوو ئەجا ئەو کاتە زیاتر توڕێ. ئەیما مەستا باسی ئەوەشمان کرد زۆر خەوی، ئەنی خەڵچێک هەیە ڕەمەزانی کردە مانجی تەمەڵی و تەوەززەلی مانجی خەوتن، یعنی ئەمە لە ڕووی سەرعیەوە چۆنا؟ بەڵێ پێغەمبەر ساسم باسیانەکە فرميت صلاة السلام إخوة إلى السربية فرميت رب صائم ليس له من صيام إلا الجوع والعطش. زور رجوان هي للرجو كان تنها برسيتي تنيو تكام بو من يتوا بو چونك خوان نبارستو لنزرك لبسني حرامك لرشتن بوشوني خرابك أجاري دومك لبرو تنها تنيو تي برسيتيك. زور لوانش كشو هلص ناخوان عبادتك حتى أوانش بهم صلاة السلام فرميت ورب قائم ليس له من قيام إلا السحر سهر، يعني تنها ما نوي شو كان بو منيته كناخ ونطاع ناج خير وباداش تي كان نية كواتا اما والله مي برسارة كي جناب دبيت او من هي بله زور كسي وايا برسيتي تنيتي كي تنها بو منيته لبروي لمعناي حقيقتي روجو با مانا طاوت يكي تي نغشتو سر رمضان مانجي تملي و توزلية يعني مانجي كوشش و زهد و كوكرنوي تويش و دنيا و قيامتا. بله پیاوچاکان ڕزا و ڕەحمەت خۆیان لەوێ لە تابیعینەوە سیر بکە، ئەو دوعایان کردووە هەتا مەخیرش لای مامەسابە ڕزەکانی خۆمان فێری ئەو دوعایان کردوین. شەش مانگ پێش هاتنی ڕەمەزان وتوانە خۆیان بمانگێنە بە ڕەمەزان، بۆچی؟ بۆ ئەوی بگەن بەو ئەجر و پاداشتە. شەش مانگ دوای ڕەمەزانیش وتوانە خۆیان لەو ئەجر و پاداشتی ڕەمەزان لێمان نەفە و تابێ و لێمان کەم نەبوو بێتەوە، چونکە مانگی ڕەمەزان مانگی هاتنە خوارەوەی قورئانی پیرۆزە. بۆی سیرەکەین لە مانگی ڕەمەزانە ئەوەندەی ختمی قورئانە کرێ و دەچنە خزمەت قورئانی پیرۆز و دادەنیشتن و ختمی دەکەن، ئەمیش جۆری هەیە وەکو ڕۆژۆکە. ئەما ئەی ئەمە لەسەر دەرونی مرۆڤ، چونکە ئەلا بذیکری اللهی تەطمئین القلوب شتێکی وا هەیە. ئەمە چ کاریگەری لەسەر دەرونی مرۆڤ دەبی؟ زیکر کە تو نوێژ دەکەی، مەسەلەن لە ڕەمەزان زیاتر نوێژ دەکەی، شەو نوێژ دەکەی، لە ڕەمەزان قورئان دەخوێنی، لە ڕەمەزان زیاتر ئەو زیکر و ورد و تەحلیل و ئەو بابەتانە زیاترە، ئەمە چ کاریگەری لەسەر دەرونی مرۆڤ؟ کاریگەرکرد زۆر زۆرە، ئەمێن بەس مهم ئەوەی ئەم کاریگەری تێ بمێنێتەوە، چونکە ئێمە مانەوێ نەمانەوێ وەکو پەروەردگارمان فەرمووی لەش یەک هاتنە پێشەوەی مانگی ڕەمەزانە لە یەکەم شەوە خوای گەورە بە چاوی ڕەحمەت و مێرەبانی خۆی سەیری هەموو بەندەکانی خۆیەکە. تۆ سەیری کە لێرە هەموومان قورانە خوێنینەوە، بەڵام هەمانە قورآن خوێندنەکەی ولله المثل الأعلى برامبر كلامي خوانا وسين وكو جريدة يخوينيته وطنها خوين نوي كي أكثر زاركية كسي كيتيش بحالتي تجويدي يخوينيته كسي كيش بحالتي تجويدي وبير كرنا ولا معناكي يخوينيته آية أمسيانا وكو يقوان لا أجرا وكو يقوان هم يان قرآن يان خوين دوته لا أجرا شوكو يكرن وكو يكن شوكا هم يان لخزمة قرآن أبن لخزمة كلامي خوايا أبن بلام للزتكيا لما نوي لزتكيا لتيقشتن لتطبيق كدني حقائق القرآن لوكو يقنين.
کەواخر کەسێک کا تەنیا وەکو جەری دەخۆت گوتنی ڕۆژنامە دەیخوێنتەوە کەسێک شتەی دەگا و بەرجەستەی دەکا و جێبەجەی دەکا ئەمە ئەجری جێبەجێکردنی کەشی لە بۆ دەبیتن لەبەرەوە لێرە ئەجری ئەو کەس هەر زیاتر دەبی بەتاکیید بە پلە سەیری بکە یەک و دو سێ تاوان سێمەکە زۆرترە سەیری کە من لێرە بە زۆر ینی کاتەکە باهین نەکەین سەیرەکەی نێمە نمونەیەکی زۆر بچکۆلە بە زۆر بە شێوەیەکی کورت و سەری عباسیکەم بۆ بەرزێت ئیمامی ئەحمەد کوڕی حەمەل قوتابیەکی هەبوو ڕزا و ڕەحمەتی خوای لێبێ کوڕێکی گەنج بوو خەبەریان پێداوتیان ئەم قوتابی تۆ شەوان ناخەوێت لە دوای نوێژی عیشاوە کەمێک نەبێ و دوایی دەسەکا بە ختمی قورئان هەموو شەوێ ختمێکی قورئان بە کاملی هەرچی جزەکە خوێنێتەوە ئیمام بەلایەوە سەیر بوو چۆن ئەمە قەینا گەنجە و توانایی هەیە بەڵام قورئان هی ئەوە نیە بەو شێوە بخوێنرێتەوە بایانی کە بانگی کردوتی کوڕەکەم شتێکی وان بیستوتی وایە قوربان حەزم نەکردەوە خەڵک بیبیستێ بەس تازە جەنا بەبیستوتە وایە فەرمی دەوامەکە ئەم شەو بڕۆ بخوێنەرەوە وا بزانە کە دەست پێکرد وا بزانە من لە بەردەم تا دانیشتوم و بۆ منی ئەخوێنیتەوە ئەم جارە کە دانیشت دوای نوێژە عیشا ئەم جارە خەیاڵی کرد کە مامۆسا دانیشتەوە لە بەردەمیە بەیانی هاتەوە بۆ نوێژ وتی وەڵای مامۆسا گیان من ئەمشەو دەستم پێکرد بەڵام نەمتوانی دەجز زیاترم بۆ نەخوێنرایەوە چونکە ئەموو تۆ غەڵەتم لێگری ئەبێ وا بخوێنمەوە تۆ هەستم پێ نەکەی غەڵەتەکەم ئیمام فەرمووی دەباشە ئەم شەو بڕۆ بخوێنەرەوە بەڵام وا بزانە خودی پێغەمبەر صلی الله علیه و سلم موجود و تۆ لە خزمەتی دانیشتووی کە قورئان بۆ ئەو نازڵ بووە ئەم جارە بەیانی هاتە وتی وەڵای قوربان بەخوا لە جزێ زیاترم بۆ نەخوێنرا ئەدەبەن و ئەحترامەن بۆ مەوقیفەکە وتی دەباشە ئەم شەو بڕۆ بخوێنەرەوە بەڵام ئەم شەو ئەبێ بگەیتە ئەو قەناعەتە نابێت دەست بکەی بە سوڕەی فاتیحە هەتا وەکو هەست بە بوونی ذاتی ذیلجەلالە ئەڵڵا نەکەی کە لە خزمەتی یای تو بۆ ئەو قورئان خوێنیتەوە فەرمی ئەو شەوە چوو دانیشت بە شێوەیەک خۆی هاتە بەرچاو هەر لە یەکەم لەحزەوە گریانێک و دڵپڕبوونێکی ڕووی تێکرد کە چۆن من لە خزمەت پەروەردگارمام و ئێستا ئەو ئاگای لێم و ئێستا من کەلامەکەی ئەوە خوێنم و ئەو حەق و مافەی کە خوا لە قورئانە ناردوێتی من چۆن جێبەجێی کەم و بە شێوەیەک مایەوە تا نێژی بەیانی کە هاتەوە بەڕاستی هیلاکی و جەستەی مانوبوونێتی پێوە دیار بوو مام فەرمی هەبووە لە یاتەوە توی وەڵای قوربان ئەمشەو هەر گریاوم تەنها سوڕەی فاتیحەم بۆ خوێنراوە جا بۆیە ئەم ئەجر و پاداشتە لە قورآن خوێنەکەات زۆر زۆری فەرقە خۆ هەر ڕەمەزان و هەر هەمووشمان قورآن دەخوێنین بینەوە سەر پرسیارەکەی ئەوە لەبیر نەچێتەوە دێمەوە سەر فەرحەکە بەڵام بە بسمەلای بەڕێز مامۆستا تەها حسێن مامۆستا تەها ئەگەر گرفتێکی دەرونی ماوە ئاماژەی بۆ بکەی بۆ ئەوی باس لە چارەسەر بکەین لە ڕەمەزاندا لەگەڵەوەی کەوە خەڵکێک پێداویستی فسیۆلۆجی کەمترە یان تووشی دەیەوێت خەریکە تووشی حاڵەتێکی تۆ ڕەبووم ببی یان تووشی کەمخەوی ئەو بابەتانە ببی چۆن چارەسەر بکەین و چۆن عیلاجی بکەین بەڵام بەر لەوە ئەگەر گرفتێکی تر هەیە یان تێبینیەکی تر هەیە لەسەر گرفتەکان ئاماژەی بۆ بکەین بەڵام من یەک تێبینیەڵێم و من خۆمەکەن یەکەمیانەوەی کە مامۆستا بەڕێز فەرمی نا ئەمە لە ڕووی سایکل من ناڵێن ڕەمەزان و قورئان سەبەبە بۆی کە تووشی بێتەکی بەڵام نا لە ڕووزان سێوە ئەگەر کەسێک بۆ ماوەی دوو حەفتە بۆ سێ حەفتە لە چوار کاژمێک کەمتر بخوێ شەوانە سوێنێتەوێت تووشی بەیانی کاڵەسێ ناتوانێت ئیش کارەکان مەگە تەرکیزی کەم بێتەوە بەڵام ئەمە گۆڕی لە کەسێکەوە بۆ کەسێک بۆە منە جاری ئاڵێن ئەبێ هەست سەعات خەڵ بخەوێ بەڵام هەیە دوو سەعاتی دەخەوێ و کیفایەتە جسمی جسمی وا هەڵکەوتووە بۆ ئێمە تەعمیم ناکەین ئێمە با بە شێوەیەکی گشتی جیاوازی تاکایەتێکین ئەمە یەک دووەمینیشیان مەوزوعی ئەوەی کە خەڵک لە ڕەمەزانە تووشی گرفتی دەرونی بێت ئێمە ناتوانین بڵێن گرفتی دەرونیەکان پەیوەندی بە ڕەمەزانەوە هەیە نا بەعەکسەوە ئێمە بڵێن ڕەمەزان یارمەتی دەرە لەسەر ئارامبوونەوەی بەشێک لەو کەسانی کە نەخۆشی دەرونیشیان هەیە دەبڕۆ ڕەمەزان سەبەبی هیچ گرفتێکی دەرونی نییە و نەبووە لەڕووی سایکۆلۆجییەوە کە ئێمە ئیش بکەین من پێشتر عەزم کردی کە لە ڕەمەزلەوەتی ڕەمەزانە بەعەکسەوە باشە بە پێچەوانەوە ڕەنگە بڵێم نیو بە نیو کەمی کردووە نیو بە نیو کەم مامەسەتا بە پێچەوانەوە ڕەمەزان چۆن بکەینە چارەسەرێک بۆ گرفتە دەرونیەکان بم بوونە ئەمە بڵێم کە من ئەوە ئاماژەم پێدا ئەتوانم بڵێم ئێستا لە کلیتکە دەرونیەکانە نەخۆشی دەرونی لە ڕەمانگی ڕەمەزانە ئەتوانم بڵێم نیوە زیاتر کەمی کردووە ئەمە خۆی ئەمە جێی دڵخۆشیە بۆی ئەتوانین بڵێین مانگی ڕەمەزان خۆی کە ئەم هەموو چەمکە جوانی تیایە ئەم هەموو شتێکیایە لە حەدیثەوە بیێنە لە ئایەتەوە بیێنە بۆ هەموو فتوا و بۆ هەموو قسەی سەحابیەکان و نازامچی هەمی باز لە کۆمەڵێک چەمکەکە کە لە ڕووی دەرونیشە ئێمە پێویستە مرۆڤ حەی بێت
هل اللي بردن وهل لآرام بونا وهم لغير بردن وهم لخير كردن وهم لحساب كردن بو هم لتشمكي وجدان وهم ونمنا تشمكي وجدان زور جرنجا يعني دوكاناريك اگر من دي رمضان فيدي او اينكا وجداني بباش بكار بيني لقل خلقيا وشدقران نكا اي مانجا كاني سيدس شون تتواني وجداني بكار بيني ومن دي رمضان زور جرنجا يعني اما تواني بلين پیشتر اماجه بدا خلیکی گرنگی اگر وکو خلیکی فرسکراو سید کن بسرمانا خلیک کمرو فیری دوکانار فیری وجدانه کار که وجدانی بکار بینه شتی خراب بو ماو بسرچو نفروشه شتی قدخ کراو نفروشه گران برسر گران نکار خلیک بو بدپرسکان که گندلی کم کنه و کچاین لمیلد بین خلیک بو دولمنکان که زکاتکان یعن برریکی بدن که بفعلی زکاة بدن خلیه که بو دولمان کن که خیر و خیرات کن خلیه که بو پرکان که بچنو برای دایکو باو کنه خلیه که بو دایکو باو که دست کنو بصالح کدی منعلا کنه خلیه که بو یعنی اتوانین بلین من دی رمضان درفتا خلیه بوی خلق فیری زورگ لو چمکانه بی که ویسویتی فیری بیو فیری نبوه یعنی نویسی و فیری بی یعنی نیتوانی و فیری بی بلام اما گرنگ تره که اتوان بلین خوله و اتوانی از دو شتی چم که جوانتر مروف تیار کرده بایم من او نمونانم ببهنایه و که من نمونی دیاری بچه او مانه که همو من رسر تای رمضانه باز دورتین که ابه کابرم اگر با روژوزی و بازار گرنگ که چی کردوه لی رمضانه تنها وقت ما مصاب فرمی او بشه برکوه کنانو آلی نخواهدوه ای گرنگ کدیش تو مککی دوکان دارشته که ماو بسطو لفیتی ماو بسطو ادابا منعلاکی من خطوه که شیری ماو بسطو ایابا منعلاکی من غیری نانو لو امام صاف فرمی نانو اوکا تشته که دیگه دول رمضانا کواسا رمضان بو خوی فراوانا بو خوی خلا بو خوی دوریه که گرندی پرسکرا و کمروف اتوانه زوره لوشتانه که کردیتی وازیان لدهنه که نیک دو بیان که و بد دوام به لخوی دروسی که کسیتی که باش بخوی چسبینه تو لکو ملگیا اما نه همو گرم که رمضان اما نه من فیره که نک رمضان من تا اصلا نمبینی و رمضان بونم و نبوی رمضان و کسی گرد سلام توشی گرسی درونی بوده توشی کشی درونی بلام هنکشتی بسیتی وکو هلچون وکو امریکا سایق تکسی پپی سوانه و باش آیا خلچی ایمه ما مستها ما مصطها بپیتوانه و کاتشم برو کوتاهی در و بپیتوانه آیا خلچی ایما لگرنجی رمضان تگیش تو و ک در فتح چی زیرین بو تارسر کردنی گرفته درونی کن یه ما به بشه کی باله و ما مصطف فرمی توضیحی کی باله هنه کی باله تر رمضان فعلا به تامو چیش اکا و که بربانه که تو تامو چیش ده بربانه که وره گره وکو اوی که نگنا خواد نکه وکو اوی که طاعته که طوالی کردوه هشمانه نا بانمونه بخر لگل روز اواری که دو نانو آوکی خواد ابه تو بکتاکی تیج رمضان هز اتر نانو آوکی خواد و تا نانو آوی نخواد بروشونی وکو کوی لیتوه اما کتا تو اتون توز اکلالی رشد به همه شکلا اوی که فعلا بو بگرنگی به همون بمعنی طواوتی رمضان ولی کردوه بله بشت دور یارمتی داره با چاک بونه وی درون یارمتی داره با آرام بونه وی درونی و کاریگری باشه که دستن باش بونی لرون سایکولوژی لرون درونی و بلام چون ما مصافه می او بشه ایتریان نوالا او بشه ایتریان بگره توش ازدواجتی شخصی اده بروشوه دوی رمز دوی ایوار بربانی که دو اده تو با کسی کتر تنها هرو کتن بسنکه و هیچ کسی دیگ نبینه رمضان زور باشه ما مصطح ما مصطح محمد امید بکلتی بس لو دلخوشی بکین کل رمضان دابونی هی لصائمی فرحتان او فرحیه که پیغمبر صلی الله علیه و آله باسی دکات لکات یک که روزوش کنه اما الا خو کتب پر لویا دروز نابه لویا کتب پر دروز نبو بلکه یما لپاشیو به حساب بکین ورده وکو فلکانی پیشیک بو سرکوتن بو لوتکیک ورده ورده سرکوتن یت ل ایواره اگات لوتکا بله سره کین ل پارشیو و نیت یی نیت س پارشیو اکات ک افنو تسحر فان في السحور بركه بله یکم شت ورگتنی ام برکته
ئەمە خۆی بۆ خۆی دڵخۆشیەک و ئارامیەکە کە بە قەنەعەتە و بە ئیمانەوە چۆن ئەگەر بێت بێ لە فرموودەی پێغەمبەر ساسم سەبارەت بە ڕۆژەوە فەرمەی من صام رمضان ايمانا واحتسابا ابي انسان ام احتسابا بين يتبرشاي خوي ليلة واحتسابا كدس بيا كان لبارشيو انجا ورده ورده بروش خوي غريتوا ورده ورده تور بن مني ورده ورده قناعه ديتا بيشو ورده ورده قران خوندن دكا ورده ورده نيوجا كان بجماعه دكا ورده ورده نرمونياني ولا سر خوي وغير دس غيرو دي فقير وهجار وخير كدن صدقه اما ورده ورده اروال الرجكات اما بلا كان برزكات وتاوك وقات اللتكا كايواري ايواري ضلي بشي خوشه كروجوش كيني بدوشت ام فرحه وخوشي بيغا يا كم بويكا ام مد الزور بالرجوب وخوي قلتو الاخوارن وخوارن استا اخوه استا رزق قبل بردم ياتي رجوكي بي اشكيد وسركوتوب لو اركا سركوتوش بلو اركا وسركوتوب لويك واوهم خير وخوشي بقسم دبوا بلا اسك خوي بينته ولا لوتكا او سيري كي خوارا واكا چن كسان يغن يشتا او لنيوي رجا يعني يا زوري كاني هل بدايه رجا كشانين اما اللي راه خوي بو بينته كدل خوشه جوری دوهم شیان خوشی کن دوایا که لروج قیامت آقا با خدمت پروردگاری سیر که اجر و پاداشتی امر روزانه که پیامبر صلی الله علیه و آله فرمی خواه فرمودی صوم با منو خوشم پاداشت که ازانم چیه؟ او پاداشت که لیا باید را که چیه؟ او فرحه لروج قیامت. بوی من کاتم نم اگرشتش بخیرایی بله چون کاتم تو روزو تأثیر کاتا سر روزوان لناحیه پروردی شخصی مسلمانه. بله. كصبري أداتي كنعمتي هزب نعمتي خواك كقرآن شفرمي وما بنعمة ربك فحدث ألا بأخوي دابينيته هزب واك كشكراني خواي نعمتك أني خواي زياتر بك كأويش وإن شكرتم لا أزيدن لكم خواي دابينيته هزب واك كقادري كمالكي كخالقي كيسر برشتي جياني أكا أما هموي تأثيري تربية شخصي مسلمانة بهوي رجوك تأثيري كتري رجوش معنى زور بكورتي لسر مجتمعي مسلمان لمسلمان او بوكو ملغا بله انجا لمنو بوكو ملغا لتو بوكو ملغا لدراوسيكو بوكو ملغا كا اگر بيتو ام تأثيري سهم يعني كمجانب وقصيتي عبقى جنابت زور بيوستا تركيزي بكريتا سر چونك بهوي ام تأثيري روجو بو مجتمع لهمو يكيك مانوا زوشتي عجائب تياد رستا بي يكيك لوانا بكورتي تكافل اجتماعية ما مصابات تكافل اجتماعية كلا زكاة وصدقة بس ما انكردوا كم بنوي توانك وملايات يكان بس ما انكردوا بلام او روزيات ما بس ما انبو بس لك جرنجي رمضان بكين لروي دروني انت اخر زور جوانا دستان خوش بيو من دست خوشي تان ليكم طبعا قصا كي من لو بقو تكافل اجتماعية كإنسان تقوي علاقة لبيني افراد عائلهک لبینی دراوسی کنه لبینی کامل گاب وی روزو درست به دعو کردم خوای پرودگار ام روزو کن من لقبول کاو ام قصه خیرانش من انشالله تأثیری خوی هبید با کامل گاب کنم. آمین انشالله درس پاس ماست محمد امید برزندی و ما ماست تها حسین کلمه لقی پروگرامی لگل عدم لگلم بون ولی میپرسار کنی امتان دعو. سپاس به هاوکارانم ل نوسینگر و دولت سلیمانی ولی نوسینگی ناوان تا دیدار رسولای ایمه قول فرمون خواهتان لکل.